کە قەڵس دەبی و ڕقت هەڵدەستێ زوو دەزیقێنی و دەکوژی و دەبڕی یا ناڕەحەت دەبی زوو دەگری و دەبارێنی یا ئەگەر عەزێتت دەکەن زوو دڵت دێشێ و تۆڵەیان لێ دەکەیەوە و خەمۆکە دەبی و ئەگە خەمۆکە دەبی ئەژنۆی غەم و ژان لە باوەش دەگری و ناڕەحەت دەبی و ئەترافیانیشت ناڕەحەت دەکەی یا ئەوەی کە هیچ شتێکی شاراوەت نییە و هەرچی دە دڵتدا بێ بۆ هەموو عالەمی باس دەکەی و هیچ کەس نەکرد لێت حاڵی نەبێ خۆشحاڵی خەڵک دەزانێ، ناڕەحەتی خەڵک دەزانێ، ڕقت هەستاوە خەڵک دەزانێ، ئەسڵەن پلەن و نەخشە و بەرنامەت هەیە ئەویش خەڵک دەزانێ و کەسایەتیەکت هەیە کە دەڵێی ماڵێکی بێ دەرکە و پەنجەرە هەر کەس سەرێک بسوڕێنێ تا ئاخری ماڵەکەت دەبینێ ئەگەر ئاوای بەڕاستی چاوەڕوانی بەختەوەری سەرکەوتوویشت هەیە؟ مرۆڤی سەرکەوتوو قسەکانی قوت دەدا. ئەو کاتەی کە قەڵسە، ناڕەحەتە، خەمۆکەیە، دڵی هێشاوە، یا ئازاریان داوە، ددان بەسەر جەرگی خۆی دادەگرێت تا ڕۆژی خۆی و وەقتی خۆی. ڕازەکانی، نیازەکانی، پلەن و نەخشەکانی لە خۆی زیاتر کەس نازانێ و ئەو کاتەی کە هەستی کرد کە بیرەکانی بەسەر ڕێی ئەقڵ و مەنتیقە جا دەست پێ دەکا.